بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە صلی اللە تعالی علیه وسلم ربنا ارنا الحق حقا وارزقنا اتباعه وارنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم لە خزمەت کتێبی نایابی الداء والدواء هی زانای پایەبەرز ئیمام ابن القیم ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ کە زنجیرە وتارێکمان لە خزمەت سێبەری ئەم کتێبە دەست پێ کرد بە ناوی ئاسایشی ڕۆح. بۆیەش ناومان لێنا ئاسایشی ڕۆح. ئەم کتێبە ئیمام ابن القیم ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ خۆی بۆ خۆی ناوی لێ نەنابوو، هەندێک بە الداء والدواء، هەنێک بە الجواب الکافی لمن سأل عن الدواء الشافی ناوزەندی ئەم کتێبەیان کردووە و ئێمەش ناومان لێنا ئاسایشی ڕۆح. ئێمە چەند دەرسێکە لەژێر سێبەری ئەم کتێبە پیرۆزاین، باسی ئەوەمان کردووە کە ئیمام ابن القیم سەرەتا بە دەوا بە قووەتەکان دەست پێ ئەکا، ئەفەرمێ باشترین دەوا بۆ دڵەکان، بۆ ئاسایشی ڕۆحەکان بریتیە لە قورئان. دوای ئەوە باسەکات کە دوعاکان زۆر کاریگەریان هەیە لەسەر ئاسایشی ڕۆحی ئینسان. سێهەمین دانەش باسی ئەعمالی چاکە و ئەعمالە ساڵیحەکان ئەکات کە سوودێکی زۆر گەورەیان هەیە لەسەر دڵ و دەروونی ئینسان و ئاسایشی ڕۆحی ئینسان. دواتر ابن القیم ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ چۆن باسی عەمەلی چاکەی بۆ کردین ئینسان ئاسایش بۆ ڕۆحیەت و ئیرتیقا ئەکا، باسی عەینەن خراپەی گوناهکاریشی بۆ کردین، ضەرەری گوناهەکانی بۆ کردین، لە فەسڵێکی سەربەخۆیا فەرمووی، گوناهەکان بە نیسبەت دڵەوە چۆن لاشەی ئینسان ئەگەر زەهر زەهری تێ بکرێ چی لێ یەت، ئاوا گوناهەکان بەو شێوازە ئەکەن لە ڕۆح و لە قەلبی ئینسان. دوای ئەمە یەت وردە وردە ئاثارەکانمان بۆ باس ئەکا. کاریگەریەکانی گوناهمان بۆ باسەکە لەسەر حەیاتی ئینسان، لەسەر تێکچوونی ئاسایشی ڕۆحی ئینسان. ئەفەرمێ فصل من آثار المعاصی، فەسڵێک بە تایبە باسی ئاثار و کاریگەریەکانی گوناهکاری ئەکا. ئەفەرمێ وللمعاصی من الآثار القبیحە المذمومە، گوناه و خراپەکاری و تاوانەکان کۆمەڵێک کاریگەری زۆر خراپ و ناشیرینیان هەیە. زۆر کاریگەری لەسەر دڵی ئینسان لەسەر لاشەی ئینسان دائەنێن لە دونیا کاریگەری دائەنێن لە ئاخیڕەتا کاریگەری دائەنێن ئەفەرمێ ئەوەندە زۆرن ئەم کاریگەریانە هیچ کەسێک ئەم کاریگەریان نازانێ مەگەر خوا نەبێ جل جلالە. یەکەمین دانە لەم کاریگەریە خەتەرانەی کە ئیمامی ابن القیم ڕەزا و ڕەحمەتی خوای لێ باسی ئەکا کە ئینسان بەهۆی گوناهەوە تووشەبێ بەهۆی گوناهەوە حاڵەتێکی دێ بەسەرا حرمان العلم دەرگاکانی عیلمی لەسەر دائەخرێ. ئینسانیەت هەر هەمووی بە عیلم پێگەیشتووە. مناڵێک کە لەدایک ئەبێ سبحان اللە هیچ نازانێ فێرەبێ فێرەبێ فێر ئەکرێ وردە وردە عیلم وەرەگرێ لە هەموو شتێکا عیلم لە هەموو شتێکا زانین هەتاوەکو عیلم ئەناسێ هەتاوەکو چاوی ئەکرێتەوە وردە وردە ئەم نورانە لە ئینسانە ئەکوژێتەوە ئەو عیلمەی ئینسان بە مناڵی دەستگیری ئەبێ قەت لەبیری ناچێتەوە بەڵام دوایی لە گەورەییا فێری عیلمە بێ لەبیری ئەچێتەوە چونکە حرمان بووە لە عیلم نوری عیلمی کوژاوەتەوە بۆیە ئەفەرمێ فمنها حرمان العلم فإن العلم نور یقذفه اللە فی القلب والمعصیە تطفئ ذلک النور ئەفەرمێ چونکە عیلم نورێکە خوا ئەیخاتە ناو دڵی بەنی ئادەم و ئینسانەوە گوناهەکان ئەو نورە ئەکوژێننەوە لە دڵا بۆیە ئیمامی شافیعی ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ کاتێک کە لە خزمەت ئیمامی مالیکا دانیشت مناڵێک بوو گەنجێک بوو تەبعەن چەند جارێک چیرۆک و داستانەکەی دوور و درێژە چەند جارێک هاتە خزمەتی ئیمامی مالیک ئیمام مالیک دەرسی پێ نەوت دواتر هەموو موەتەئی ئیمامی مالیکی بە چەند شەوێک لەبەر کرد و ئینجا هاتە خزمەتی دانیشت بە هەموو سەنەدەکانەوە بە هەموو ڕێگاکانەوە. تەبعەن ئیمامی شافعی ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێت زەکائێکی زۆر گەورەی دراوەتی ئەفەرمێ کە ئیمامی مالیک تەبعەن ئیمامی مالیک لەو کاتە پیر بووە عومری زۆر زۆرە کە جوانی مەسەلەن هێزی ئیمامی شافعی بینی زانی ئەم گەنجە ئەم هەموو قوەتەی هەیە لە زانست و زانیاریە ڕووی تێکرد و فەرمووی إني أرى الله قد ألقى على قلبك نورا فلا تطفئه بظلمة المعصية. فەرمووی ئەی ئیمامی شافعی ئەی شافعی من ئەبینم خوای گەورە نورێکی لەناو دڵتا دروست کردووە بۆ وەرگرتنی عیلم. نەچی بە گوناه ئەم عیلم ئەم نورە بکوژێنیتەوە چونکە ئیتر عیلمەکە لە دەست ئەدەی. خۆی ئیمامی شافعی ئەفەرمێ داستانە مەشهورەکە کە زۆر کات خوتەبا باسیان کردووە، وەکیع یەکێک بووە لە مامۆستاکانی ئیمامی شافعی، جارێکیان ئیمامی شافعی بە قەدەر چاوی بەر قاچی ئافرەتێک ئەکەوێت، ئەفەرمێت چەند ڕۆژێک محاوەلەی کرد ئەیویست شتەکان لەبەر کا پێی لەبەر نەئەکرا، بۆیە لە شعرێکا ئەیڕازێنێتەوە ئەفەرمێ شەکەوت الی وەکیع سوء حفظی. ئەڵێ چوومە لای وەکیعی مامۆستام هاوارم لێ کرد من حفظم تێک چووە ناتوانم شت لەبەر کەم فأرشدني إلى ترك المعاصي پێی وتم بڕۆ گوناهەکان تەرک کە وقال أعلم بأن العلم فضل وفضل الله لا يؤتاه عاصي فەرمووی وقال اعلم بزانە بأن العلم فضل بزانە عیلم فەضل و گەورەییە بەخوا فەزلی خوا نادرێ بە کەسی عاصی کەوابوو یەکێک لە خەتەرەکانی گوناه لەسەر دڵی ئێمە کە ئاسایشی ماڵ و ڕۆحمان تێک ئەدا بریتیە لەوەی کە حرمانمان لە عیلم ئەبێ و زانست و زانیاریمان پێ وەرناگیرێ ئەو نورە جوانەمان دەستگیر نابێ. دووهەمین دانە حرمان الرزق. واللە ڕزقی ئینسان هەندێ جار بەهۆی عصیانەوە ڕزقەکانی لەدەست دەرئەچێ، ئەو ڕزقە جوانە حەڵاڵەی کە خوای گەورە بۆی داناوە بەهۆی عصیانەوە لەدەستی دەرئەچێ. ئەفەرمێ لە مسندی ئیمامی ئەحمەدا هاتووە کە ئەفەرمێ ان العبد لیحرم الرزق بالذنب یصیبه ئەفەرمێ ئینسان عەبدی خوا جل جلاله جاری وایە مەحروم ئەبێ لە ڕزقێکی خوا کە بە تایبەت بۆی هاتووە بە هۆکاری ئەوەی کە گوناهێکی ئەنجام داوە ئەو گوناهە وەهای لێ ئەکا مەحڕومی کا لەو ڕزقە. ئەفەرمێ پێشتر ئێمە لە دەرسەکانی پێشوە باسمان کردووە کە تەقوا و خواناسی مەجلەبەی ڕزقەکە، ڕزق بۆ تۆ ڕائەکێشێ. دە بەخوا چۆن تەقوا ڕزق بۆ ڕائەکێشێ، عسیانیش ئاوا دوورە ئەخاتەوە لە ئەو ڕزقەی کە خوای گەورە بۆی هێناوی. ئەفەرمێ ومنها وحشە یجدها العاصی فی قلبه بینه وبین اللە لا توازنها ولا تقارنها لذە اصلا ئەفەرمێ سبحان اللە یەکێکی تر لەوانەی کە تەبعەن ئەوە یەکەم دانە ئیمام باسی کرد ئیمامی ابن القیم فەرموو یەکەم دانە حرمانی علم دووهەمین دانە حرمانی ڕزق سێهەمین دانە ئەو چێژەی ئینسان هەیەتی لە بینی خۆی و خوا سبحان اللە مەحروم ئەبێ لەو چێژە. چێژی عیبادەکان وەرناگرێ وەڵاهی زۆر کات باسی میللەتی کورد دەکرێت تەبەن ئەو هەروەکو نوکتە ئەڵێن میللەتی کورد و پەیوەندیان لەگەڵ لوقمە قازیە زۆر بەقوەتە باشە و مەشهور بۆ میللەتی کورد لەگەڵ لوقمە قازی کە چێژ لەم شیرینێ وەرەگرێ سبحان الله لە فەرمایشتەکانە پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم یعنی کەئەنەما ئیمان بریتیە لە حەلاوەت و شیرینیەک لە دڵا، ئەفەرمێ ئینسان چۆن حەلاوەتی ئیمان شیرینی ئیمان ئەچێژێ، باسی شیرینی ئەکرێ لە مەسەلەی ئیمانە، بۆیە ئیمان شیرینی تایبەتی خۆیی هەیە، واللە ئینسان لە بەینی خۆی و خوایە چێژێکی زۆر تایبەت وەرەگرێ، سبحان اللە ئەم چێژە هەندێ جار لە دڵەکەیا وردە وردە ئیتر ئەکوژێتەوە بەهۆی گوناهەوە ئیتر چێژ وەرناگرێ نوێژ ئەکا هەست ناکا کە نوێژەکە ڕۆژوو ئەگرێ هەست ناکا کە ڕۆژوو ئەگرێ حەج ئەکا عومرە ئەکا هەستی پێ ناکا ئەبێتە عورف و عادەتێک لە لای ئەو بۆیە ئەم خاڵە زۆر خەتەرێکی گەورەیە ئەبێ کەسی موسڵمان زۆر بە وریایی ئاگای لێ بێ ئەو چێژەی کە هەیەتی بەینی خۆی و خوا لە دەستی نەدا بەهۆی گوناهەوە ئەفەرمێ سبحان اللە هەندێ جار بەهۆی گوناهەوە پەردەیەک دروست ئەبێ لە نێوان ئەم عەبدە لەگەڵ خوایە هیچ چێژێ وەرناگرێ هەموو چێژەکان ون ئەبن ئیتر هیچ شتێک نابینێ و نابیسێ ئەفەرمێ ئەگەر هەرچی لەزەتی دنیا و چێژی دنیا هەیە هەر هەمووی کۆکەیتەوە وەڵاهی یەک تۆز وەحشەتێ هەبێ لەگەڵ خوایە جل جلاله هەموو چێژەکان تاڵەبن ئەوەندە ئەو وەحشەتە خەتەرە لەسەر حەیاتی ئینسان ئەفەرمێ ئەمە هەموو کەس هەست هەست بەمە ناکا. ئەگەر دڵێ حەیاتی تیا نەبێ هەستی پێ ناکا. بەخوا دڵێ ئەگەر ژیانی تیا نەبێ هەستی پێ ناکا. دڵی مردوو هەستی پێ ناکا. شیعرێک هەیە لە عەرەبیا ئەفەرمێ، وما لجرح بمیت ایلام، کەسێک کە مردبێ مەیت بێ هەرچی برینداری بکەی هیچ ئازارێ بەو ناکا، هیچ ئێشێکی پێ ناکا. بۆیە ئەو کەسەی کەوا دڵەکەی مردووە چەنێ گوناه کا، چەنێ گوناه بەرز کاتەوە بەخوا هەست بەمە ناکا تووشی وەحشەت بووە. ئازار ناکێشێ بە وەحشەت لەگەڵ خوایە جل جلالە. بۆیە گرنگە ئاگامان لەوە بێ کاتێک کەوا گوناهەکان وای لێکردین ئەو وەحشەتەی دروست کرد. ئیمام ابن القیم ئەفەرمێ ئەگەر هیچ شتێک نەبێ، هیچ خراپەیە بۆ گوناه نەبێ، بەس ئەوە نەبێ ئینسان لە بەینی ئەم و خوایە وەحشەتێ دروست ئەبێ و چێژ وەرناگرێ، ئەڵێ وەڵڵاهی عاقڵ ئیتر ئەبێ واز لە گوناهەکان بێنێ تەنها لەسەر ئەوە. پیاوێک هاتە لای هەندێ لە عاریفەکان فەرمووی، فەرمووی، من هەست بە وەحشەتێ ئەکەم، چێژ وەرناگرم لە عیبادەتەکانم، تاعەتەکانم، بەینی خۆم و خوا. عاریفەکەش پێی وت، فەرمووی، ئەوە هۆی گوناهە، گوناهەکانت ئەو وەحشەتەی بۆ دروست کردووی، وازیان لێ بێنە، پەیوەندی لەگەڵ خوایە دروست کەرەوە. ئینجا فەرمووی، فەرمووی، وەڵاهی هیچ وەحشەتێک نییە لە ئینسانا دروست بێ، هیچ وەرنەگرتنی چێژێک لە ئینسانا نییە کە دروست بێ ئیلا بەهۆی گوناهەوەیە، ئینسان بەهۆی گوناهەوە وەهای لێیە چێژ لە عەبدایەتەکانی وەرناگرێ. زۆر کات ئینسانی ئیماندار سبحان اللە سەرەتای تەوبە کردنی چێژێکی زۆر گەورە وەرەگرێ دوای وردە وردە ئەو چێژە نامێنێ وەحشەتێکی بۆ دروسە بێ ئەوە گوناهی وردەیە کۆ بۆتەوە پێویست ئەکا ئینسان بینی خۆی و خوا زۆر ساغ کاتەوە هەر بینە بینە بەسەر خۆیان بگەڕێتەوە بزانێ ئەم گوناهانە چین کە کردوونی کامانە ئەو گوناهانەی کەوا کردوونی بەسەریانا بڕواتەوە تەوبە کا خوایە ئەو گوناهەی ئەیزانم ئەو گوناهەی کە نایزانم کردوومە ئەو گوناهەی لەوە پێش کردوومە ئەو گوناهەی لەوە دوا ئەیکەم بە ئاشکرا کردم بە پەنهان کردم گەورە بوو گوناهەکەم بچووک بوو تەوبە لە هەر هەمووی بکە لەعل تەوبەیەک لە تەوبەکانی گیرا ئەبێت و تۆزێک ڕۆشنایی بۆ ئەکرێتەوە دەلاقەیەکی بۆ ئەکرێتەوە کە ئەتوانێ ئەو وەحشەتە ببڕێت و بگاتەوە ئونس لەگەڵ خوایە جل جلاله پەیا کاتەوە. واتە ئێستا ابن قیم سێ شتی بۆ ئێمە باس کرد. حرمانی عیلم، حرمانی ڕزق، وەحشەت لە بەینی عەبد و خوایە بەهۆی گوناهەوە، هەرسێکیان. چوارەمین دانە کە ئیمام بۆمان باس ئەکات، تەبعەن خاڵەکان زۆر زۆرن بە چەندین دەرس تەواو نابێ. چوارەمین دانە کە بۆمان باس ئەکات لە دەرسی ئەمڕۆ لە خزمەتیا ئەبین ئەوەیە ئەفەرمێ، ئەفەرمێ ئینسان بەهۆی گوناهەوە وەحشەتێکی بۆ دروست ئەبێ لە بەینی ئەم و لە بەینی عەبدەکانا، سبحان اللە. وەحشەتێک دروست ئەبێ لە بەینی خۆی و عەبدەکانا. ئەفەرمێ چۆن؟ ئەفەرمێ سبحان اللە لە خۆیەوە مەنعێکی بۆ دروست ئەبێ ناتوانێت لەگەڵ ئەهلی خەیرا بێ، لە خۆی ناتوانێت لەگەڵ موسڵمانان و ئیمانداران بێ، لە خۆ دوورەکەوێتەوە لێیان، نازانێ بۆچی. ئەوە سەبەبی گوناهە وای لێ هاتووە کە ئەهلی خەیر ئەم لە خۆیان نزیک ناکەنەوە، قوڕبی بۆ دروست نابێ لەوان. هەندێ جار ئەبینێ پیاو ساڵحان و پیاو چاکان وردە وردە لێی دوورەکەونەوە. جەوێک ئەخوڵقێ دوور ئەکەوێتەوە لە کۆمەڵێ کاری خەیری زۆر گەورە، ئەمە هۆکارەکەی بریتیە لە گوناه، ئینسانی موسڵمان ئەبێ زۆر زۆر ئاگای لێ بێ. ئەفەرمێ هەتا وەکو ئەو وەحشەتە زیاتر بوو ئەوەندە زیاتر ئەو دوور ئەکەوێتەوە لە ئیمانداران و لە مەحروم ئەبێ لە بەرەکەتی سوود وەرگرتن لە ئەهلی خێر. بۆیە زۆر کات دەبینی گەنجێک یە دەڵێ وەڵاهی مامۆستا من دەرس و دەور و هەموو شتێکم لە پڕ ئێستا ناتوانم بڕۆم. ناتوانم بچم بۆ ئەم دەرس و دەورانەم. هۆکارەکەی چیە ناتوانم؟ هۆکارەکەی گوناهانێکە کە ڕێی لێ گرتووی نەتوانی هەنگاو هەڵبنێی بۆ دەرسەکەت. نوێژێکی بەیانی خەبەرت نابێتەوە دڵنیابە کە گوناهێک وای لێ کردووی کەوا سەترێکی لە بەینی تۆ و ئەو عیبادەتە جوانە کردووە کەوا خەبەرت نەبێتەوە نەچی بە دەمیەوە. بۆیە ئینسانی ئیماندار ئەبێ زۆر ئاگای لەوە بێ. سبحان اللە ئەفەرمێ کە گوناهت زۆر کرد لە حیزبی شەیتان نزیکەبیتەوە، لە حیزبی ڕەحمان دوورەکەویتەوە، لە ئەهلی دین و وەرع و خواناسی دوورەکەویتەوە، لە کۆمەڵی ئەوان دائەبڕێی ئەچیتە ناو کۆمەڵی خراپەکارانەوە. بۆیە کەسی ئیماندار ئەبێ زۆر بە وریایی ئاگای لەو وەحشەتە بێ کە دروست ئەبێ لە بەینی ئەو و لە بەینی چواردەوریا. حەتا ئیمام ابن قیم ئەفەرموێ واللە جاری وایە لەگەڵ مناڵەکانتا، لەگەڵ خزمەکانتا، لەگەڵ ڕەفیق و برادەرەکانتا، لەگەڵ کەسە نزیکەکانتا، لەگەڵ هەموویانا وەحشەت دروست ئەبێ لە بەینی تۆ و ئەوانە، هۆکارەکەی گوناهە. ئەبینی سبحان اللە جاری وا هەیە دایکێک هاواری لێ هەڵەسێ مناڵەکەم بە گوێم ناکا، مناڵەکەم لەگەڵما ڕێک نییە، هەرچی ئەڵێم ئەو نایکا، ئەو بە عەکسی من ئەجوڵێتەوە، باوکێک لەگەڵ مناڵەکانیا ئولفەتی تێکەچێ، ژن و مێردێ لە بەینی یەکترا ئولفەتیان تێکەچێ، وەحشەت دروست ئەبێ، لە یەکتر نابیسن، بەرامبەر بە یەکتر هەڵئەبەزنەوە، هەموو هۆکارەکەی ئەمە گوناهە کە ئینسانی ئیماندار ئەبێ زۆر بە وریایی ئاگای لە مەسائیلی گوناه بێ بۆ ئەوەی ئەو وەحشەتەی بۆ دروست نەبێ لە بەینی عەبدەکان ئەم و عەبدەکانی خوای. ئەفەرمێ عائیشە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ کتابێکی نووسی نامەیەکی نووسی بۆ معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ فەرمووی طبعا معاویە لەو کاتە ئەمیری ئیمانداران و فەرمووی ئاگات لێ بێ عسیان و گوناهەکان وا ئەکا لە ئینسان ئەو کەسانەی کەوا حەمدی ئەم کەسە ئەکەن هەر خودی ئەوانە ذەمی ئەکەن سبحان اللە جاری وا هەیە کۆمەڵی خەڵک بە باشە باسی موسڵمانەکەن هەر ئەمانە بە خراپە باسی ئەکەن ئەوە عسیانێکە سڕێک هەیە لەویا. ئەبێ ئەو کەسە تەوبە کا بگەڕێتەوە. من بینیومە کەسی وا هەبووە سبحان اللە ذەم کراوە دوایی حەمد کراوە. بینیومە حەمد کراوە دوایی ذەم کراوە. هۆکارەکەی ئەوەیە ئەم کەسە کەوا ذەم کراوە ئیلا گوناهی هەبووە تەوبەی کردووە سادیقانە بەینی خۆی خوا هەر ئەمانەی کە ذەمیان کردووە سبحان اللە بوونەتە حەبیبی ئەو خۆشەویستی ئەو ئینجا مەدحیان کردووە. ئەمانەی کە مەدحیان کردووە ئەم کەسە گوناهی کردووە گوناه سبحان اللە هەر ئەمانە هاتوون ذەمیان کردووە. بۆیە ئەبێ ئینسانی موسڵمان زۆر ئاگای لەو پەیوەندیە بێ کە لە بەینی خۆی و خوایە جل جلالە هەیە. ئەبی الدرداء ئەفەرمێ با ئینسان زۆر حەزەر کا لەوەی دڵی ئیمانداران لەعنەتی لێکا لە لایەکەوە کە خۆی ئاگای لێ نییە. فەرمووی ئایا ئەزانن ئەمە بەهۆی چییەوە ئەبێ؟ وتیان ناوەڵڵا. فەرمووی ئینسان لە کاتە پەنهانەکانا گوناهەکا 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 هەتاوەکو تووڕەیی خوا دائەبارێ بەسەریا تووڕەیی ئەکەوێتە دڵی ئیمانداران بەرامبەر بە ئەم لە شوێنێکەوە کە ئەم هەست بە خۆی ناکا لەوە ئەچێ ئەو لە شتێکا گوناهی کردووە موسڵمان لە شتێکی تر لێی تووڕە ئەبێ گوناهەکەی شتێکی ترە مەسەلەن تووشی ڕیا هاتووە کەچی سێرەکەی قەدەرێکی لێ ئەقەومێ گوناهێکی فەزح ئەبێ لە بەس لێ گوناهێکە عەیبەیەکی زۆر گەورەی یەتە سەر لە خودی ئەم گوناهە لەوە ئەچێ بە ئەندازی ئەوەی تریان کێشە نەبێ ئەبێ بچێت لەوەی تریانە تەوبە کا و بگەڕێتەوە بۆی خوای گەورە ئەمەیانی بۆ بگێڕێتەوە. ئەفەرمێ عەبدوڵڵای کوڕی ئیمامی ئەحمەد لە کتابی زوهدا لە باوکیەوە ئەگێڕێتەوە ئەویش لە محەممەدی کوڕی سیرینەوە ابن سیرین ئەفەرمێ کۆمەڵێ قەرزی زۆر هاتبووە سەری و ئەوی زۆر غەمبار بوو فەرمووی وەڵاهی من ئەم قەرزەکە هاتۆتە سەرم کێشەم ئەم قەرزەکە نییە ئەم غەمەی کە دڵی ئەگەر نا دڵی من دڵێ نەبوو کەوا غەمبار بێت طبعا ابن سیرین پیاوێکی زۆر سادق بووە لەگەڵ خوای زۆر عارفێکی گەورە بوو ئەفەرمێ ئەم غەمەی کەوا دڵی منی داگیر کردووە ئەم غەمە غەمی قەرزەکە نییە بەخوا من خەمی ئەوە من نازانم لە کوێ تووشی گوناه بووم کە تووشی ئەم غەمە بووم غەمێک هەمێک فەرموویەتی بەهۆی گوناهەوە تووش بووم ئەفەرمووی وەڵاهی ئەزانم گوناهێکم 40 ساڵ لەمەوە پێش کردووە ئیبن سیرین فەرمووی ئەم غەم و پەژارانەی کەوا یەنە سەر دڵم و جاروبار دڵم غەمەگرێ هۆکارەکەی ئەو گوناهەیە کەوا کردومە 40 ساڵە تەوبەی لەسەر ئەکەم و ئەپاڕێمەوە بەشکم خوای گەورە لێم ببورێ سبحان اللە ئەم پیاوە سادیقە گەورانە تەبعەن لەوە چی ئینسان بڵێ بڵێ باشە من گوناهێک ئەکەم ئەو غەمەشم بۆ دروست نابێ جارێک ئەو نمونەیەم هێناوەتەوە چۆن مناڵێکی بچووک ئەگەر بێت و خواردن بخوا بڕێ لە خواردنەکە بە خۆیا بڕێژێ و بڕێکی بخوات ئێمە چەپڵەی ئافەرمی بۆ لێ ئەدەین ئەڵێن زۆر باشی کرد بەڵام ئەگەر گەورەیە ئەمە بکا هەزار قسەی پێ ئەوترێ ئەڵێن نازانی دەستت نییە چاوت نییە نازانی ڕێکوپێک نانەکەت بخۆی عاریفە گەورەکانیش ئاوها بوون هەندێ هەڵەی زۆر بچووکیان کردووە گیرۆدە بوون ئەوەندەیان تەوبە کردەوە پاڕاونەتەوە لاڵانەتەوە لە ڕەب العالمین. بۆ؟ چونکە ئەمانە گەورەن نابێ ئەم هەڵە وردانە بکەن. بۆیە ئیبن سیرین ئەفەرموێ 40 ساڵە من تەوبە ئەکەم لەو گوناهە، هەموو جارێ ئەو غەمانە کە شتانێک یەتە پێشەوە ئەبێتە هۆکاری غەمی دڵم، ئەزانم هۆکارەکەی بریتیە لەو گوناهەی کەوا وەختی خۆی کردوومە. ئیبن القیم ئەفەرموێ هەندێ جار سبحان اللە لەو کاتەی گوناهەکە کە هیچ تەئسیرێ لێ ناکا. ئەفەرمێ بەڵام ئەبێ ئاگاو لێ بێ خاڵێکی زۆر گرنگ هەیە زۆر کەس بێی لێی بێ ئاگایە ئەویش کە ئەوەیە تەئسیرەکە نابینێ ئیتر لەبیری ئەچێت تەوبە بکا گوێ ناداتێ ئەڵێ دیارە هیچ نییە بەڵام ئەمە لەسەری کۆ ئەبێتەوە خۆی لەبیری ئەچێتەوە خوا لەبیری ناچێتەوە ئەفەرمێ ئەم گوناهە کەڵک ئەکا لەسەری هەتاوەکو غوبارێکی زۆر بەسەریەوە ئەنیشێتەوە وای لێ سبحان اللە ئەو شێوازە بۆی دروست ئەبێت لە بەینی ئەم و مەخلوقاتە، لە بەینی ئەم و خوایە. ئەو جۆرە حاڵەتەی بۆ دروست ئەبێت کە غەم بە دنیا ئەخوا، کێشەی بۆ دروست ئەبێت، مەشاکیلی بۆ گوناهێکی کۆنە، تەوبە کە لە ئەوەڵ گوناه هەتاوەکو ئێستا. بۆیە زۆر کات ئینسان لە کاتی گوناهەکانا داوا کە خوایە لەو ڕۆژەی کەوا باڵغ بووم و گوناهم لەسەر نووسرا تەوبە ئەکەم، ئیستیغفار ئەکەم، لێت ئەپاڕێمەوە لێم خۆش بە. ئەو گوناهانەی زانیم ئەو گوناهەی نەمزانی ئەو گوناهەی لەبیرم چوو خوایە عەفوم کە زۆر گوناه هەیە ئێمە لەبیرمان چووە احصاه اللە ونسوه خوا احصای کردووە کۆی کردووەتەوە ئێمە خۆمان لەبیرمان چووەتەوە ئەبێ ئینسانی ئیماندار زۆر ئاگای لەوە بێ بۆیە ابن القیم ئەفەرمێ وسبحان الله ماذا أهلكت هذه النكتة من الخلق ئەم خاڵە چەندین کەسی فەوتان گوێی لە کاتی خۆی بە گوناهەکە نەدا و هیچ عقوبەیەکیشی نەخوارد بەڵام دواتر ڕەنگی تیادایەوە تووشی غەم و پەژارە و مەشاکیلی زۆر گەورەی کرد. زۆرێک لە غەڕاکان، لە عولەما، لە ئەولیا، لە فوزەلا، لە خەڵکی گەورە تووشی ئەم حاڵەتە ئەبن. گوناهەکەن و هەستەکەن خوا عقوبەیان نادا، زیاتریان ئەدات تا کاتێ ئەزانن خوا جل جلالە ئەیانگرێت. هەموو غەمەکان کەڵەک ئەبن بەسەر یەکا ڕووی تێ ئەکەن. ئەفەرمێ ئەمە بالضبط وەکو ئەوە وایە کە جۆرێک زەهر بدرێ بە کەسێک، زەهرێکی درێژخایەن. یەکەم جار زەهرەکە ئەخوا هیچ تەئسیری لێ ناکا، بەڵام وردە وردە هەر کاتێک ئەزانی شوێنێکی ئێشەکا، شوێنێکی دائەڕزێ، شوێنێکی ئەبێتە برین، کێشەیەکی بۆ دروست ئەبێ تاوەکو تەواوی ئەکا. بۆیە ئەبێ ئاگامان لەم خاڵە بێ، گوناهەکان وەحشەت لە بەینی ئێمە لەگەڵ خوایە دروست ئەکەن، وەحشەت لە بەینی ئێمە لەگەڵ مەخلوقاتی خوایە دروست ئەکەن. ئەفەرمێ ئەبی دەرداء فەرمووی وا عەبدایەتی خوا بکەن کە ئەنەما خوا ئەبینن، هەمیشە خۆتان بە مردوو حساب بکەن و بزانن کەم دەوڵەمەندتان ئەکا، کەمێک کەوا دەوڵەمەندتان کا و نەفستان بەرز کا زۆر باشترە لەوەی کە زۆرێکتان هەبێ و تووشی لەهو و لەعبتان کا. ئینجا بزانن چاکەکاری قەت کۆن نابێ و گوناهەکانیش قەت لەبیر ناچێ. بۆیە ئینسانی ئیماندار ئەبێ زۆر تەوبە کا هەتاوەکو رب العالمین لێی ئەبورێ. ئەفەرمێ هەندێ لە عوبادە زۆر باشەکان و چاکەکان سەیری گەنج و مناڵێکیان کرد سەرنجی ڕاکێشان. ئەفەرمێ سبحان اللە لە خەوا بینیان پێیان وترا وترا دوای 40 ساڵ ئێوە نەتیجەی ئەم گوناهە ئەبیننەوە. واتە دوای 40 ساڵ نەتیجەی ئەم نەزەڕە ئەبیننەوە، تەوبە کە و بگەڕێرەوە. کەوابوو گوناهەکان لەگەڵ ئەوە معجلەن نەقدێک هەیە تیایە کە یەکسەر لەو کاتە خوا جۆرێک لە عقوبەت ئەدا، چێژ وەرناگری، کۆمەڵێک کێشەت بۆ دروستە بێ، بەڵام ئەبێ بشزانێ ئینسان بەخوا ئەو گوناهانەی هەندێک گوناه لە سیڕڕا ئینسان ئەیکا عەیبەکەی بەسەریەوە ئەمێنێتەوە هەتا ڕۆژێک لە ڕۆژان تووشی غەمباری و تووشی نەکساتی ئەکا. یەحیای کوڕی موعاذی ڕازی ئەفەرمێ سەرم سوڕ ئەمێنێ لە خاوەن عەقڵێک کە لە دوعایەکەیا بڵێ بڵێ اللهم لا تشمت بی الاعداء خوایە گیان دڵی دوژمنەکانی خۆم پێ خۆش نەکەی کەچی خۆی بۆ خۆی بە نەفسی خۆی وا بکا لە خۆی کە دوژمنەکانی دڵیان پێ خۆش بێ گوناهکە. فەرموویان ئەمە چۆن ئەبێ؟ فەرمووی ئەوەیە کە گوناهەکە لە ڕۆژی قیامەتا هەرچی دوژمنێتی دڵخۆش ئەبێ بەوەی کە ئەم گوناهی کرد. ئەمیش وتوێتی لا تشمت بی الاعداء. یان لە دنیایا لە عاقیبەتا تەوبەی نەکردووە تووشی ئەنواع مەشاکیل ئەبێ لا تشمت بی الاعداء هاواری کردووە خوایە دڵی دوژمنانم پێ خۆش نەکەی کەچی لەولاشەوە تووشی ئەنواع جۆری گوناه و تاوانکاری هاتووە و خۆی تووش کردووە. ئەبزانە لە دونیادا ئەبزانە لە ئاخیڕەتا چۆن شەرمەزاری بەردەم دوژمنەکانی ئەبێ. ذوالنون ئەفەرمێ، من خان اللە فی السر هتک اللە ستره فی العلانیە، هەرچ کەسێ خیانەت کا لە خوا جل جلالە لە کاتی پەنهانا خوا لە ئاشکرایەتیا هەڵی ئەماڵێ، لە ئاشکرایەتیا عەیبەکانی دەرەخا. هەندێک لە سەلەف فەرموویانە گوناهێکم کرد، عسیانێکم کرد دوای سەرەکەم ئەو وڵاخەی کە پێمە تەنانەت نەک ئینسانەکە یانی ئەوە وەحشەت لە بینی خۆی خوای دروسە بێ وەحشەت لە بینی ئەم و عەبدەکانی خوا دروسە بێ وەحشەت لە بینی ئەم و گێتیا دروسە بێ ئەفەرمێ لە ئەخلاقی ئاژەڵەکەما ئەم گوناهەم ئەبینیەوە کاتێک کە بە گوێی نەئەکرد سەرپێچی لێ ئەکرد ئینسانی ئیماندار ئەبێ زۆر ئاگای لێ بێ. وەڵاهی کەون و کائینات هەر هەمووی لەگەڵیەتی کاتێ تاعەتەکا هەر هەمووی دژیەتی کاتێ کە عیسیانەکا چونکە پێچەوانەی گەردوون ئەجوڵێتەوە بەتایبەتی ئێمەی ئیماندار پەیوەندی ئێمە لەگەڵ کەونا پەیوەندێکی زۆر پتەوە ئەبێ زۆر ئاگامان لەو خاڵە بێ هەتاوەکو رب العالمین دەرگاکانی خێرمان لێ ئەکات کەوابوو گوناه کۆ عیلممان لێ مەنعەکا ڕزقمان لێ مەنعەکا بەینی ئێمە و خوا گیان وەحشەتی تیا دروسەکا بەینی ئێمە و مەخلوقات وەحشەتی تیا دروسەکا خوایە گیان داوات لێ ئەکەین و لێت ئەپاڕێینەوە لە گوناهەکانمان ببورە لە گوناهی دایک و باوکمان ببورە لە گوناهی خزم و کەس و کارمان ببورە خوایە داوات لێ ئەکەین گوناهێ بە ئاشکرا کردومان عەفومان کە گوناهێ لە بیرمان چوە تەوبە کەین عەفومان کە یاڕەبی خوایە گوناهێ کردمان وامان ئەزانی کەوا خۆمان لە تۆ شاردۆتەوە یا ئیلاهی عەفومان کە گوناهێ بە پەنهان کردمان عەفومان کە کەس ئاگای لێمان نەبوو تۆ نەبی خوایە عەفومان کە خوایە گیان ئێمە قەت بێ حەیا نەبووین بەرامبەر بە تۆ یاڕەبی خوایە گیان. شەهوەت زاڵ بووە بەسەرمانا، گوناهانێکمان کردووە، توو گەورەی خۆت لێمان خۆش بە، لێمان ببوورە، عەفوومان کە، بەزەیی خۆت بەسەرمانا ببارێنە، عقوبەمان مەدە یا ئیلاهی، خوایە گیان تۆ کەریمی، بەخشندەی لە هەموو کەس ئەبووری، وا ئێمەی گوناهباریش هاتووینەتە دیوانی تۆ، یا ئیلاهی عەفوومان کە، یا ئیلاهی بمان بەخشە، یا ئیلاهی بەزەیی خۆت بەسەرمانا ببارێنە. توو گەورەی خۆت خوایە هیچ ساتێک لە ساتەکان وەحشەت لە نێوان بەینی ئێمە و خۆتا دروست مەکە یا ئیلاهی داوات لێ ئەکەین ئەو پەردانە و ئەو دیوارە کۆنکرێتیانەی لە بەینی ئێمە و تۆیا دروست بوون خوایە تۆ خۆت گەورەیت بە تیشکی خۆت بیان توێنەرەوە یا ئیلاهی دڵەکانمان پڕ کە لە تیشک و نوری خۆت یا اکرم الاکرمین. فێری عیلممان کە، ڕزقی حەڵاڵمان زیاد کە، ئەو وەحشەتەی لە بەینی ئێمە و عەبدەکانی تۆیا دروست ئەبێ بەهۆی گوناهمانەوە یا ڕەبی خوایە وەحشەتەکان مەهێڵە، دامان مەزرێنە، ڕێکمان خە یا اکرم الاکرمین. یا ڕەبی خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت ئەم دەرسە و تەواوی دەرسەکانی ترمان لێ قەبوڵ کە، بەزەیی خۆت بەسەرمانا ببارێنە، لێمان وەرگرە یا اکرم الاکرمین. یا ڕەبی خوایە ئەو کەسانەی کەوا سەیرمان ئەکەن پەخشی ئەمە ئەکەن ماندوو ئەبن لەگەڵیا، هەموو ئەوانەی گوێی لێ ئەگرن، هەموو ئەوانەی لەلای خۆیان بڵاوی ئەکەنەوە، هەموو ئەوانەی کەوا ئەتوانن بۆ هاوەڵ و دۆستەکانیانی بنێرن، خوایە لە گوناهی هەر هەموویان ببورە و لە هەر هەمووانی قەبوڵ کە، آمین آمین والحمد للە رب العالمین وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین، خوای گەورە لە گوناهی منیش ئێوەش بورێ وصلی اللە علی سیدنا محمد.